شیراتونستی یەکێک لە ناوازەترین پرۆژەکانی شاری هەولێر دەکەوێتە استراتیژیترین شوێنی هەولێر. ئەم پرۆژەیە پێکهاتووە لە یەکەی نیشتەجێبوون هۆتێل شیراتۆن، هۆڵی گشتی، شوێنی بازرگانی، نەخۆشخانە و سەنتەری پزیشکی، ڕێستۆرانت و چەندین بەشی تر. که همو امانه به شویشی سردمیانه و کوالتی برز بنیاد دنره. هروها خزمت گزاری وک سیستمی سمارت هوم، سیستمی سردی و گرمی پیشکوتو، شوینی وستانی اوتومبیلی جرزوی، سیستمی آگر کجنوی زیرکو چندار خزمت گزاری تری تایبت بخیزانشی بختور لخوده گرید. تەنها 3 کیلۆمەتر لە فڕۆکەخانە دوورە دەکەوێتە سەر شەقامی 120 مەتری. شیراتونستی لەگەڵ ئێمە خەونەکانت بینیدی.